وەڵای تر خۆ سێ چوار ڕۆژە ڕایەگەیەن و ئێستاش ئەمساڵ بەوەی ئەوەی کە تاخیریش بووە خەڵک هەمووی مرتاح بوو سپاس بۆ خوا کە ئێستا باریەوە ئیشەڵا بەردەوامیشە بێت. زۆر چاوەڕێ بوون ببارێ بەفر؟ بە دڵنیاییەوە خەڵک زۆر نیگەرانیشە بەو مەنتیقە شاخاویەکان کە چەند ساڵە بەفرێ زۆری لەباریەوە ئەمساڵ کە هونە تاخیر بووە بە دەموچاوی خەڵکەکەشیەوە دیار بووە کە بێتاقەتی هەیە سپاس بۆ خوای گەورە کە باری ئەمڕۆ. زۆر دڵمان خۆشە بە بارینی یەکەم سەرەتای وەرزی زستانەوە ترڵای زۆریش خۆشحاڵین زۆریش پێمان خۆشە بەڕاستی. بۆ یعنی یەکەم بەفر کە دەبارێت خەڵک زیاتر حەزەکات بێ بۆ یەکەم بەفر چونکە دەمێکە چاوەڕێکن لە چاوەڕوانیەکی زۆرا بووین ئەترا لە بە تایبەتی بە ڕۆژیش باریوەم جاریان ینی شتێکی جوان و تایبەتە. تۆزێ درەنگیش بوو بەڵام خۆتان گەیاندە بەفرەکە ئەخیرا. ئەرەوەڵا لەبەر مناڵەکان ئەم ساڵ چکە بەفر و ئەوە نەبوو پێیان خۆش بەر داوایان نەکرد جا ئێمەش داوامان لە خوای گەورە کرد. دەی لە خوا بەزیاد بێت بۆ مەسەلەن یەکەم بەفر حەزەکەن خەڵک بێتە ناو بەفرەکە و شەڕە تۆپەڵ بکات و وێنە بگرێت لەبەرەوەی کاتێکی زۆر ئەخایانێ کە نەتبینیەوە بەلانی کەمە حەوەش مانگێک زیاتر ئەخایانێ هاوین لە پێشە پاییز لە پێشە جا بە تایبەتی ئەم ساڵیش کە ئەوەمان بینی بێ بارانی و بێ بەفری بوو ئێستا زۆر خۆشحاڵین و شکری خواکەین. وەڵای قەزیەی ئەوە یەکەم بەفرە ئەتە قەزیەی بەفریش کە ببارێت لە هەر شوێنێک خەڵک بۆ دوورتر بۆی ئەچێ ئێستا کە سوپاس بۆ خوا لێرە باریوە لەبەر خاتری دڵی ئەو مناڵانە حەزیان لەو جەو بهێنا من تێی پێچاوی ئیتر وتی ئەرە بێ بڕۆینە. وەڵا سوپاس بۆ خوا مناڵەکان خۆم بە حساب میوانم لە ماڵی ئەوان ئەوە خوشکە زامن ئەتە وتم با دڵخۆشیان کەم نەوەکو خوا نەخواستە نەبارێتەوە جارێکی تر ئەگەر باران ئەگەر خوا بکەم بەردەوام بێت ئاوا بژمێنێتەوە سبەی ئێوارە قەرەباڵغتریش دەبێت.